ئێمە هەر خەڵکی هەڵەبجەین، هەر لە هەڵەبجەوە هاتوین. وەڵا هەموو ساڵێک نا، بەس عادەتەن زۆربەی ساڵەکان بەشدارە بین، بەڵام ئەم ساڵ بڕیارمان نا هەر سێ ڕۆژەکە بەشدار بین، چونکە شتەکە زۆر خۆشتر دەرەکەوێت لە ساڵەکانی تر، تەرتیبترە، ئیتر بۆیە ئێمە بڕیارمان نا ئەم ساڵ هەر سێ ڕۆژەکە بین. وەڵا شتێکی زۆر گرینگە هەم بۆ شارەکە هەم بۆ خەڵکەکەی، یانی هەستێکی زۆر خۆشە کە بینی خەڵکەکانی تر لە شارەکانی تری کوردستانەوەیان سەردانی شارەکەمانەکەن، هەستێکی خۆشە. وەڵا بە تاکید ئێمە بۆ پارێزگا بوونەکە هێندە دڵمان خۆش بوو ئەگەر ئەوەش بکرێ خۆی هەر نازناوی ئەوەیە گەر نەشکرێ هەر نازناوەکەی ئەوەیە چونکە ئەم هیچ بێگومان ئەم فیستیڤاڵانە بۆ هەڵەبجە زۆر گرنگە هەم لە ڕووی بازاڕی کردنەوە location ی ئێرەش بۆ هەڵەبجە زۆر زۆر باشە بۆ هاتوچۆی خەڵک تاکی زۆر دڵخۆشین کە لێین بۆ ئێرە زمانە جیاوازەکانمان گوێ لێ زۆر زۆرمان پێخۆشە. ڕاستەکەی هەر لە کۆنەوە وتراوە کە هەڵەبجە هۆتێل و مۆتێلی کەمە لێیەتی بەس زۆر کەمە. ئەمەش نیشانی ئەوەیە کە عادەتەن خەڵکی هەڵەبجە کە میوانێکی یەت یان خزمێکی یەت یان لە شارەکانی ترۆ قبوڵ ناکا قەت کە بڕۆ لە هۆتێل بمێنێتەوە هەر لە ماڵەکەی خۆی میوانداریەکە هەر لەبەر ئەوەیە ئەمساڵیش وەک ئەبینن بیستومانە و باس کراوە کە زۆر خەڵکی هەڵەبجە پێشوازیان کردووە لەو میوانە و قبوڵیان نەکردووە بچنە هۆتێل. هەنار چەند جۆرێکی ئێوە ئەو هەنارەی ئێوە حەزتان پێ چ جۆرە هەنارێکە؟ وەڵا ئیتر بەپێی حەزی کەسەکەیە من زیاتر حەزم لە هەناری مێخۆشە ساڵەخانی پێ ئەڵێن نە ترشە نە شیرینە ئەوە زۆر خۆشە بەلای منەوە. من حەزم لە شیرینە.